کاتێککە دەمرین مردن لە پێشی هەمومانە دەڕۆینە ناو تاریکی گۆڕەوە، ناو تەسک و تەنگی گۆڕەوە، لە جیاتی ئەوەی کە سەردانی فڵان و فڵان بکەین بڕۆینە خانووی گەورەوە دەڕۆین ناو گۆڕێکی تەسک و تەنگ و تاریکەوە ئەگەر خوا بمان ڕووناک و فراوان نەکاتەوە. خوای گەورە دەفەرمێ ئەلهاکم التەکاثر حەتا زورتم المەقابر، ماڵ و سەروەت و سامان دنیا مەشغوڵتان دەکات حتا ئەو کاتەی زیارەت و سەردانی گۆڕستان دەکەن. خوای گەورە سەردانیکردنی گۆڕستان و مردنی ئێمە بە زیارەت ناوەبا، بە سەردانی، چونکە ئەوە شوێنێکی مۆقەتە، کاتیە. دوای ئەوەش لەو شوێنەش بار دەکەین دەڕۆین بۆ قیامەتی خۆمان. شوێنی مانەوەی یەکجاری بەهەشتە یا دۆزەخە بۆ کەسانێک کە کافر و بێباوەڕن. خوای گەورە بمان پارێزێ. کەواتە ئاگاداری خۆمان بین، ڕۆژێک دێت دەڕۆینە گۆڕێکی تاریکەوە مەجلیسمان نامێنێ. ئای فڵان کەس یادی بەخێر جاران لەگەڵ ئێمە دانیشت ڕۆیشت مرد. نەما مەجلیس و کۆڕی ئێمە کۆتایی پێدێ. دانیشتنی ئێمە، سەردانیکردنی ئێمە، میوانداری ئێمە کۆتایی پێدێ. ئەمجا لە شوێنێکی تر میوانین، سەردانی شوێنێکی ترمان کردووە. بۆیە خۆشەویستی خوا صلی الله عليه وسلم جبرائیل پێی فەرموو واحبب من شئت فإنك مفارق. ئەی محەممەد صلی الله عليه وسلم کێت خۆشەوێ خۆشت بوێ، بەڵام دڵنیا بەلی جا دەبیتەوە. دڵنیا بە ڕۆژێک دێ هەمومان لە یەکجا دەبینەوە. لە جەژنەوە چەند کەس مرد، خوا لێیان خۆش بێ. ئەم ژیانە ناوەستێ و مردنیش ناوەستێ. بە مردنی من و تۆش کۆتایی بە ژیان نایە و بازاڕ و ئیش و کەسابەت ناوەستێ. کەواتە لە خۆت بایی مەبە، هەوڵ بۆ قیامەتی خۆت بدە، چونکە ڕۆژێک دێت وەڵڵاهی لەبەر چاوی خەڵکی بزر دەبین. ئەگەر وێنەیەکمان بمێنێتەوە یا گۆڕەکەمان تۆزێ خۆڵ بمێنێتەوە تەواو، بەڵام گرنگ ئەوەی ئەو لامان باش بێ، ئەم لا کێشە نییە. ئەوە گرنگە ئینسان ڕێگای خوا بگرێ. هەروەکو چۆن باوباپیرمان بزر بوون لە بەرچاوی ئێمە نەمان، ئێمەش بە هەمان شێوە بزر دەبین و ون دەبین، لە بەرچاوی خەڵکی نامێنین. گرنگ ئەوەی ئینسانی عاقڵ ئەو کەسەیە قیامەتی خۆی نەدۆڕێنێ و هەوڵێکی بۆ بدات.